لە گۆری راپۆرتەکە نو یا نەتەوەێنێکبی یN ڕەوشە مرۆڤی و ئابوووری لە سووری هەرکو دچە خراپتر دەبە. تەفی کوڕێکخستنێن مرۆڤی ئالیکارییان سووری دکنجی لە هەژمارە کەسێن کۆ لە سووری پێویستی ئەوان بە ئالیکارییان مرۆڤی هەیە ملیۆنك و دهزار کەسە هینزی دەترموە. ئاژانسا سندوق ڕونیشتوانان یا نەتەوەین یەکبووی دەبێژە، 7 میلیۆن و دهزار کەچ و ژنان لە سووری پێویستی ئەوان بە ئالیکارییایە. دە راپۆرتا وێ ئاژانسێ دەهاتەیە و ئیسال 14 میلیۆن و 600هزار کەسان پێویستی ئەوان بە ئالیکارییایە. پار یانی 2021 13 میلیۆن و 400هزار کەس پێویستی ئەوان بە ئالیکارییە مرۆڤی هەبوو ئیسال زیدەتر بووە. ئیسال ملیۆنك و دهزار کەس جوێ هەژمارە زیدەتر بووە کۆ پێویستی ئەوان بە ئالیکارییە ئەیە. ئەو ڕێژە ساڵا 2020 11 میلیۆن و 700هزار کەس بوو. دناڤا دو ساڵاندا 2 میلیۆن و 900هزار کەس جێ هەژمارە موحتاجین ئالیکارییەن مرۆڤی لە سووریا زیدەتر بووە. راپۆرت دەبێژە دە ساڵا 2021 دە وان ئالیکارییە ملیۆنك و 100هزار سووریان کردنە. ژ بوو ئالیکارییە کەچ و ژنین سووری ژبو ئیسال جی ئەو ئاژانسا نەتەوەینێک بووی دەبێژە پێویستی ئەوان بە 145 میلیۆن و 200هزار دلاران ئالیکاری هەیە. لێ حتانەها جسەدی چل ژوێ ئالیکارییە تەنێ پەیدا کردنە. ناژی ئەمێ بەحسا پەنابەران بکەن. بەحسا پەنابەرێن سووری کودناڤدایێن ڕۆژاوای کوردستانی ژیانە لە وێ دەرێ لە باشووری کوردستانی لە هەرێمە کوردستانی دەمێنن. ناوەندە هەفبەش یا هەم ئاهەنگی و کریزان کو سەر بە وەزارەتە ناوخۆی حکوومەتە کوردستانی دەیە دە راپۆرتە خۆدا کو دە تەباخە 2021 دە بەلاف کریە دە دەربارەی هەژمارە پەنابەرێن سووری و ڕۆژاوای کوردستانی لە هەرێمە کوردستانی وەها دەبێژە. 926,018 کۆچبەر و پەنابەر لە هەرێمە کوردستانی دەمێنن، یانی نێزیکی ملیۆنێکیە. ژوێ هەژمارێ 664,000 و 237 کۆچبەرێن ناوخۆیینە. 2000 یانی 241,000 931,937 پەنابەرێن سووری و ڕۆژاوای کوردستانی لە باشووری کوردستانی دەمێنن. 241,937 کەس. پرانیە کۆچبەر و پەنابەران جی لەگەڵ ماڵباتێن خۆ دەچین. ژوێ هەژمارە گشتیە کۆچبەر و پەنابەران جە سەدی سی لە ناوە کامپان دەمێنن، جە سەدی هەفتێژی لە دەرڤەی کامپان دەژین. جە سەدی چل و یەک کۆچبەر و پەنابەر لە پارێزگەها هەولێرێ دەژین، جە سەدی چل لە پارێزگەها دهۆکێنە، جە سەدی نۆزدەژی لە پارێزگەها سلێمانیە دەژین. دە دەربارەی هەژمارە پەنابەرێن سووری و ڕۆژاوای کوردستانی دەژی دە نووترین راپۆرتە خۆدا ڕۆژە سێ مەها نیسانە 2020 دیان هاتیە بەلاافکردن کۆمیسیۆنە بلندیا نەتەوەین یەکبووییش بوو کار و بارین پەنابەران دراپۆرتە خۆدە دەبێژە لە عێراق و هەرێمە کوردستانی 257,000 و 974 پەنابەرێن سووری هەنە، پرانیاوانجی پەنابەرێن ڕۆژ ئاوای کوردستان.